لەبرستان هەر سەبارەت بە پاڵاوتنەکانی ئەمریکای لاتین هاوکارمان بڕیار عەباس لە ژووری هەواڵی کێنە و لە بەشی وەرزش ئەم گرافیکی بۆ ئامادە کردوین. ئێمەش لەگەڵ ئێوە یاشانوکەویەکەین دوای تەوابوونی 16 گەڕ لە یاریەکانی پاڵاوتنی کیشوەری ئەمریکای لاتین ڕیزبەندەکە بەم شێوەیە کە بۆ خۆی لە خۆیدا ئەم هەڵبژاردانە خۆت ئەم پاڵاوتنانەی کیشوەری ئەمریکای لاتین تامی مۆندیالێکی بچووکە یاد بووی کە ململانەیەکی توندەیە. دوای تێپەڕبوونی 16 گەڕ هەڵبژاردەی بەرازیل بینیم کە 37 خاڵی هەیە و بۆ خۆی بە تەواوەتی یاریەکانی مۆندیالی مسۆگەر کرد و گەیشتۆتە یاریەکانی مۆندیال و بێجوێدانە دوویاریەکەی تری کە دوویاری ماوە بش دۆڕێت بۆ خۆی لە مۆندیالدایە. لە ئۆرۆگوای کە ئەویشتێکە لە هەڵبژاردەکانی کیشوەری ئەمریکای لاتین و ململانێکی توند دەکا بۆەوەی کە بلیتێک ببڕێت لەو 16 یاری کە ئەنجامی یاوە 8 بردنەوەی هەیە، سێ یەکسان بوون، 5 زۆران، 27 خاڵی هەیە. بەڵام بەهۆی کە ڕکابەرەکانی خوارەوەی ئەوانش ململانێکی توند دەکەن تاوەکو ڕادەی هەڵبژاردەی پارەگوایش ئیکوادۆریش ململانەیەکەن بۆی ئۆرۆگوایش مسۆگەری نەکردووە لە کاتێکا ئۆرۆگوای چێکە لە تیپە زۆر باشەکان خاوەنی چەندین یاریزانی بەتوانایە لە سەرهەمیانۆ کافانی، سوارێس لە یەلی بەرگری دیگۆ گۆدینی هەیە، کاسیرێسیە، گۆڵچێکی بەتوانایشی مۆسلێرایە. لە پلەی سێم کۆلۆمبیا ژێت کە ئەمشەو بەرازیل یاری بۆ ئەرجەنتین کرد. بەڕاستی خزمەتێکی زۆری بە ئەرجەنتین گیان، بەڵام ئەرجەنتین دیارەکانی ڕەت کردوەتەوە چەند یاریەکە. کۆلۆمبیا 16 خاڵی هەیە و 16 یاری کردو و 26 خاڵی هەیە، خاوەنی 7 بردنەوە، 5 یەکسان بوون و 4 دۆڕانە. بۆ یامیش هەشتا مسۆگەری نەکرد و یاریەکانی داهاتوو کێشەی بۆ دروست دەکات ئەگەر بێت و نتوانێت سەرکەوتن تۆمار بکات. بە تایبەتی یاریەکان دوو یاری داهاتووی دوو یاری مەسیرییە بۆ هەموو تیپەکان جگە لە بۆلیڤیا و ڤەنزوێلانە بێت. هەڵبژاردەی پیرۆش کە سوودمەندترین تیپی ئەم پۆناغە بوو، ئەم گەڕە بوو کە بەرەبەیانی ئەمڕۆ یاریەکانی لێبڕێوە چوو، 16 یاری کردو، 24 خاڵی هەیە، بەوەی بردنەوەیەکی زۆر زۆر گرنگ کە لە دەرەوەی یاریگای خۆی یاری کرده بوو توانی لە ئیکوادۆر بباتەوە و لە پلەی حەوتەمەوە هاتە پلەی چوارەم. کەواتە مسۆگەر نییە هیچ تیپێک لە کیشوەری ئەمریکای لاتین بە یەک بردنەوە لە پلەی حەوتەمەوەی تا پلەی دووەم، پلەی سێم. بۆ منە ئەرجەنتین کە لە پلەی پێنجەما بوو تەنها بەبردنەوەی ئەمشەو بە جیاوازی دوو گۆڵی بردایەتەوە، هاتە پلەی لە پلەی دووەم نزیکە بوو، پلەی سێمی بۆ خۆی مسۆگەرە کرد و بە بێ کێشە یاری داهاتووی کرد بەرامبەر بە پیرۆ. بەڵام ئێستا کێشەیەکی زۆر گەورە بۆ میسی و بۆ هاوڕەکانی میسی چاوەڕوانەکات پێشەوەی واز بێنێت مۆندیال باتەوە. بەڵام ئەوە هەڵبژاردەکەی خەریکە تەنانەت ناگاتە مۆندیالیش. هەڵبژاردەی ئەرجەنتین باس کوێنە هەڵبژاردەی کە لە دوای بەرازیل هەندەرێکی زۆر زۆری هەیە لە هەرێمی کوردستانە، خەریکە هەندەرانی بێهیواکە لە هەموو جیهان و لە کوردستانیشە، 24 خاڵی هەیە. یعنی بەرەزان دیقەت بن لەوەی کە بەرازیل یاریەکانی شەوی ڕابردوو هەمووی لە بەرژەوەندی ئەرجەنتین بوو. چیلی کە کێبرچی ئەکات لەگەڵ ئەرجەنتینە لە پێشەوەی بوو چیلی دۆڕانی کامە دیاریەکی باش بوو. بەرازیل دیاریەکی پێشکەشی کۆلۆمبیا کرد بۆ ئەوەی ئەوە کۆلۆمبیا لێرا ڕاگرت. ئۆرۆگوای لە پارەگوای بردەوە، بەمەش پارەگوای هاتە دوای ئەرجەنتینەوە. بەڵام ئەرجەنتین نەیتوانی سوود لەم هەموو وەربگرێت، بە تامی شکست یەکسان بوو، ئەمیش 24 خاڵی هەیە، دوو یاری داهاتووی چارەنووسی دیاریەکات. هەڵبژاردەی چیلی کە دوو کوپە ئەمریکای هەیە، تیپێکی زۆر باشیە، لە مۆندیالی ڕابردوو بە بەیەزید دەرکەوت، بەڵام بەختیاوەری نەبوو لەبەر بەرازیل کەوت، بەرازیلەی بردەوە. چیلی لە ناوی یاری ڕابردوو بە بۆلیڤیا دۆڕاند. یعنی مصیبەتەکە لێرایە بۆ هەڵبژاردەکانی کیشوەری ئەمریکای لاتین. دوو تیپ ڤەنزوێلا لەگەڵ بۆلیڤیایە هیچ هیوایشیان نەماوە بۆ مۆندیال. بەرامبەر دوو تیپ یاریان کرد، دوویشان ئەرجەنتین کە دووەمی جیهان بووە، دوو جار دووەمی کوپە ئەمریکا بووە لەسەر یەک. لە ناو یاریگایی ئەرجەنتینا لێی بردووەتەوە لە کاتێکە بێهیوا بووە. بە هەمان شێوە بۆلیڤیا هیچ هیوایەکی نییە، بەرامبەر چیلی یاری کردووە. چیلی کە دوو کوپە ئەمریکای لەسەریەکی هەیە لێی بردووەتەوە. کەواتە هەڵبژاردەکانی خود پاڵاوتنەکانی ئەمریکای لاتین مۆندیالێکی بچووکە، بەهێزترین پاڵاوانتی تامی مۆندیالەیە ئەگەر یەکێک خەوی زۆر قورز نەبێت بەرەبەیان، چونکە یاریەکان لەمووی لە دوای 12 شەوەیە سێ یاریەکان بکە. پارەگوایش بە هەمان شێوە گوتمان ئۆرۆگوای خزمەتێکی زۆری ئەرجەنتینی کرد پارەگوای بۆی کە بەرەبەیانی ئەمڕۆ یاریەکەی دۆڕاند لە ناو یاریگای خۆی. یعنی سەی هاوشێشەکان چۆن نەگۆڕە. یاری ڕابردوو پارەگوای لە دەرەوەی یاریگای خۆی یاری کردووە لەگەڵ چیلی، لە چیلی بردووەتەوە. بەڵام ئەمشەو لە ناو یاریگای خۆیە لەگەڵ ئۆرۆگوای دۆڕاوە. بۆیە هاوشێوی خولیانەکانی ئینگلتەرا هیچ تیپێک مسۆگەر نییە، تەنها بەرازیل نەبێت، وەکو وەرزی ڕابردوو بینیمان چۆن چێلسی مسۆگەر بوو. ئیکوادۆریش لە ململانەکەیان دەرنەچووە،
لەملانەکە 16 یاری کردووە 6 بردنەوەی هەیە بە هەمان شێوە 20 خاڵی هەیە کەواتە بە دوو بردنەوەی تر سەیرگەنێتە چوێتە 26 خاڵ لەبەرەوەی ئەمان ڕکابەرەکە بەرازیل یاری بەرامبەر پیرو یان ئەرجەنتین بەرامبەر پیرو یاری یەکات ململانەکە زۆر توندە هیچ تیپێک مسۆگەر نیە تەنها بەرازیل نەبێ بۆلیڤیا و ڤەنزوێلا ئەو دوو هەڵبژاردەیەن کە ئەمشەو موعجیزەیان خوڵقان جارێک کە سەلمان دیانەوە کە تۆپی پێ لە ئەمریکا دۆخێکی ترە جیاوازە جیاوازی نەوان بچووک و گەورەیان نیە بێهیوا بوون 300 خاڵی هەیە 8 خاڵی هەیە بەڵام هەردووکیان یەکیان خاڵێکی بەدەستهێناوە یەکیان سێ خاڵی بەدەستهێناوە لەسەر حسابی چیلی کەواتە ئەوەی کە مسۆگەر بێ بەرازیلە ململانەکە لەنێوان ئۆروگوای کۆڵۆمبیا پیرو ئەرجەنتین چیلی پاراگوای ئیکوادۆردایە کەواتە منافەسەکە 1 2 3 4 5 6 7 هەڵبژاردە ململانە یەکەن بۆ ئەوەی ببنە خاو ڕاستەوە خۆ بگەنە مۆندیال بەلایانی کەمەوە ببنە ئەرجەنتین لەو پلەی پێنجەمە بمێنتەوەیان چیلی بێتەوە بۆی بەلایانی کەمەوە بگاتە پاشکۆی پاڵاوتنەکان جا کێشەکە لە دوایە مەسەر هەڵەیە دیارەکانی داهاتوو سەیرکەین ئەگەر تاکسیڤەر پەیجی دۆممان باتێ یاری داهاتوو کێشەکە لە چیە بۆلیڤیا لەگەڵ بەرازیل هیچ مهم نییە بۆ کەسیان چونکە هەردووکیان شکستیار یاخود بۆلیڤیا تەواو لە هاوکێشەکە دەرچووە بەرازیلیش بۆ خۆی کورسیەکی لە رووسیا حازر کردووە لە ئێستەوە بە شوێن کەمپی ڕاهێنان ئاگەرە شوێنێکی باش ئوتێلێکی باش تاوەکو یاریزانەکان بە باشی خۆیان ئامادە بکەن بحەوێنەوە چونکە بەرازیلی 2018 جیاوازە بێت یەکەم هەڕەشەش یەکەم مەترسی بۆ سەر ئەڵمانەکانە چونکە حەوت گۆڵەکەیان بیر نەچێتەوە ئەم جارە بەرازیل جیاوازە ئەرجەنتین لەگەڵ پیرۆ یاری یەکات یعنی ئەرجەنتین ئەم یاریە دواهە لە بۆ ئەرجەنتین پێم وایە ئەرجەنتین بەرامبەر بێت یان بدۆڕێت بێ ئەرجەنتین بی لەو کاتەوەی کەواتە ئەرجەنتین ناوێت بگاتە مۆندیال چونکە کێشەی بۆ دروست دەبێت بۆ تیپەکانی بەرامبەری چیلی لەگەڵ ئیکوادۆر یاری هەیە لەمەیانە قازانج بۆ ئەرجەنتین بەرەوەی ئیکوادۆر ئەوێ لە منافەسەکە دەرنەچێت ئەگەر لە چیلی باتەوە ئەرجەنتینیش بتوانێت لە یاریگەی خۆیان بباتەوە ئەوە ئەرجەنتین چەند پلەی جێتە پێشەوە تا ڕادێک بە ئارامتر یاری یەکات و ئەگەر چیلی لە ئیکوادۆر باتەوە ئیکوادۆر لە منافەسەکە دەرنەچێت بۆی یاری داهاتووتری ئەرجەنتین کە لەگەڵ ئیکوادۆرایە ئیکوادۆر پێویستی پێی نییە دوور نیە ئەرجەنتین بە ئارامتر یاری نەکات ئیکوادۆر تازە دەستی لێشتۆ لەوانەیە بەڵام ناوێن بڵێن چونکە بەلای کورد دەڵێن یاریەکەی باتێ نەخێر یاری لە ئەمریکای لاتین دەستبردن بۆ یاری بڤە و هێڵی سوورە ڤەنزوێلا بەرامبەر ئۆروگوای یاری کات ڤەنزوێلا وەکوی کە بینی ماشەی و ڕابردوو بەرامبەر بە ئەرجەنتین یاری کرد ئەگەر هەمان یاری نیو هێندەی ئەوی کە بەرامبەر ئەرجەنتین کردی لە یاریگای خۆی بەرامبەر ئۆروگوای بکات پێم وایە لە ئۆروگوای بات و یاخود بەرامبەریش دەبێت دواچار ئەو سێوەی لە دارەکانی یاری چیلی ئیکوادۆر ڤەنزوێلا ئۆروگوای ئەکەوێتە خوارەوە ئەکەوێتە سەبەتەکەی هەڵبژاردەی ئەرجەنتینەوە بەڵام بۆ مەرجە ئەرجەنتین بتوانێت دیارەکان وەربگرێت نەک وەکوی شەوی ڕابردوو بینیمان کۆڵمبیا و پاراگوایش بە هەمان شێوەمیش خزمەت بە ئەرجەنتینەکەن خزمەت بە چیلیەکەن ئەگەر چونکە کۆڵمبیا گەت بێت و بیباتەوە ئەوە پاراگوای جارێکە لە خواری و ڕیزبەندێکە هێڵێتەوە و ئەرجەنتین چیلی بە ئارامتر یاریەکەن بەڵام بۆ مەرجە خۆیان بتوانن یاریەکە ببەنەوە ئەما ئەو گرافیکە بکە وەکو پێشترتمان هاوکارمان بڕیار عەباس بۆی ئامادە کردبوو